وتراوە کە ئاو و سەوزایی و ڕووی گەش لەو بابەتانەن کە خەم و خەفەت و ناخۆشی لە بیری مرۆڤ ئەبەنەوە. ئاو ئەوەی کە لە کانیاوەکانی خۆینەوە، سەوزایی ئەوەی کە لە دەشت و لە شاخ و لە کێوی وڵاتی خۆمان و وڵاتانی بینین و ڕووی گەشیش وەک ڕووی گەشی ئێوەی بەڕێز کە بینەری ئێمەن و بە دیارمانەوە دانیشتوون. بەڵام هەموو ئەمانە کە بیری ناخۆش لە بیری مرۆڤ ئەبەنەوە، هەستی ناخۆش لە بیری مرۆڤ ئەبەنەوە، بە خۆشی و بە ناخۆشیەکانیانەوە، لە شوێنێک هەستیان پێ ئەکرێ کە پێیوترێ مێشک. مێشکی مرۆڤ ئەو بەشەی لەشی مرۆڤە کە کارەبایی سەرجەم بەشی لەشی مرۆڤ کۆنترۆڵ ئەکات و و سەرجەم هەست و هۆش و بیر و خۆشی و ناخۆشیەکان تۆمار ئەکا. سەرجەم ئازار و سەرجەم خۆشی و دڵخۆشی و دڵناخۆشیەکانمان لێوە دەرەچێ. هەموو جوڵە و وەستان و هەموو قسەکردن و چاوتروکان و هەموو شتێکی تر لەم ژیانەیا لە پاش ویستی خوا لە ڕێگەی مێشکەوە بە هۆی دڵەوە لە لێدانی دڵ و لە کۆنترۆڵی کارەبایی مێشکەوە ئەنجام ئەدرێ. پێشتر لە بەرنامەی چارەیا چەند جارێک لە چەند ئەڵقەیەکا باسی مێشکمان بۆ کردوون. هەر بۆ نموونە لە سەرەتای سەرەتاوە دوو ئەڵقەمان بۆ کردن دەربارەی سەرێشە و دەربارەی migraine کە بڵێین لا سەرێشە یان شەقیقەیە. یەکەمیان بریتی بوو لە سەرێشە بە شێوەیەکی گشتی و دووەمیان بریتی بوو لە لا سەرێشە بە شێوەیەکی تایبەتی یان migraine بە شێوەیەکی تایبەتی. باسمان لە خەو کرد و لە گرنگی خەو کە ئەمە پێی وترێ وەرزشی مێشک و باسمان لە نەخۆشیەکانی بیرچوونەوە کردووە هەر لە بەرنامەی چارەیا. ئەلزەهایمەر. بەڵام ئەڵقەیە درێژەپێدەری ئەڵقەکانی بەرنامەی چارەیە دەربارەی پشکنینی گشتی ساڵانە، کە ئەڵقەی پێشووی چارە تایبەت بوو بە پشکنینی گشتی ساڵانە بۆ نەخۆشیە دەروونیەکان و ئەم ئەڵقەیە تایبەتە بێت بە بابەت و کێشەکانی مێشک، مێشک وەکو ئۆرگان، وەک بەشێک لە ئەندامێک لە جەستەی مرۆڤە. بۆ؟ لەبەرئەوەی کە زیاتر لە یەک بلیۆن کەس لە دنیا، لە یەک ملیار کەس لە دنیایە بە دەست یەکێک لە جۆرەکانی کێشەکانی شیبوونەوەی مێشکەوە دەناڵێنن کە لە باوترینیان بریتیە لە ئەلزەهایمەر یان لەبیرچوونەوە و پارکنسن، نەخۆشی لەرزین، و جگە لەمانەش بە نزیکەی 10% ئەو بەڕێزانی سەردانی بەشەکانی فریاکەوتنی خێرا ئەکەن کێشەیەک لە کێشەکانی مێشکیان هەیە، جگە لەوەش هەر کێشەیەک لە مێشکی مرۆڤا دەکرێت کار بکاتە سەر زیندەچالاکی و کارکردنی ڕۆژانەی مرۆڤ و پەکی بخات لە ماڵەوە. جا ئەکرێ کێشەیەکی ئاسانی وەک سەرێشە بێ یان کێشەیەکی زەحمەتی وەک شێرپەنجەی مێشک و وەک لەبیرچوونەوە بێت. لەبەرئەوە ئەم ئەڵقەی تایبەتەکەین بە کێشەکانی مێشک و شیبوونەوەی مێشک. وەک هەمیشە لە سەرەتاوە تەماشای ئەنیمەیشنێکی کورت دەکەین کە لەو بابەتە وەرمان گرتوون دەربارەی نەخۆشیەکانی شیبوونەوەی مێشک و پاشەوە لەگەڵ میوانی بەرنامەکە دکتۆر دیار نەجیب عەبدولکەریم ئەگەڕێمەوە خزمەتتان. لە مێژووی مرۆڤایەتیدا لە سەردەمی شارستانیەتی میسرە کۆنەکان و یۆنانیەکاندا پزیشکەکان بەدوای چارەسەرێکی بنەڕەتیدا دەگەڕێن، بەڵام تا ئێستا بەشێکی زۆری چارەسەرەکەیان نەدۆزیوەتەوە. هەر بۆیە لە شارستانی یۆنانەکاندا کاتێک کەسێک ئازاری دەبوو، سەرەتا داوای لە ئەفرێنەر دەکرد لێی خۆش بێ بۆ ئەوەی ئازارەکەی چارەسەر بکا، ئەگەر بەرداوام بوایە، پزیشکەکان لە ڕێگەی ئامێرێکی کونکەرەوە کونێکیان دەکردە کاسەی سەری نەخۆشەکە و ڕێژەیەکی زۆر خوێنی لێ دەڕۆشت کە بە بۆچوونی ئەوان ئەم خوێنە پیسە هۆکاری ئازارەکەیە، هەندێکیان بەم شێوەیە چارەسەر دەبوون و بەڵام کاریگەری لاوەکی تری دەبوو، بە جۆرێک نەخۆشەکە تووشی هەندێک کێشە دەبوو، بەڵام خۆشبەختانە ئێستا ئەم ڕێگەیە بەکار نایەت. وەک لە سەرەتای بەرنامەکە بۆمان باس کردن لە پێشەکی و لە ئەنیمەیشنەکەشی کە بینیتان کۆمەڵێک بابەتمان هەیە کە پێوترێ کێشەکانی مێشک کە بە زمانی ئینگلیزی پێوترێ disorders، بە کوردی دەڵێن کێشە یان ناتەواوی یان نادروستیەکان لە بابەتی مێشکە کە هەندێک لەمانە لە مناڵی و هەندێک لەمانە بەهۆی گەورەیەوە ڕوەدەن. ئەمانەوێ بزانین لە هەر تەمەنێکا بێت کەی بتوانین بزانین ئێمە مێشکمان لە ساغی و لە سەلامەتی و لە دروستیایە. پاش ئەوەی کە ئەڵقەی ڕابردوو باسی دەروونمان کرد، ئەمجارە باسی مێشکەکەین وەکو بابەتە فیزیکیەکەی، وەکو بابەتە بەرجەستەییەکەی، نەک وەکو بابەتە دەروونیەکەی. بە سوپاسێکی زۆرەوە دکتۆر دیار نەجیب عەبدولکەریم ئەلمودەڕیس کە پزیشکی پسپۆڕی نەخۆشیەکانی مێشک و دەمارە میوانمانە. سوپاس. سوپاس. هەمیشە جگە لە من وەک پێشکەشکاری بەرنامەی چارە، دەزگای میدیای کوردسات یەکێک لەو بەڕێزانەی کە زۆر پێی خۆشە میوانداری بکا ئێوەن. لە خزمەتتان ئەبم، پێ خۆشحاڵم بەو ڕێزلێنانە. زۆر زۆر سپاس. سپاستان ئەکەم. ئەوەی کە زانراوە پێش بەرنامەکەش تۆزێک بەیەکەوە باسمان کرد لە باوترین کێشەکانی مێشک بریتیە لە dementia. بەڵێ. یان شیبوونەوەی مێشک. لە dementia شا زۆر باسی ئەلزەهایمەر و پارکنسن ئەکرێت. بەڵێ. ئەمەوێت بزانم ماڵقی چەند ماوەک پێش ئێستا بەرنامەیەکمان کرد بەیەکەوە لەگەڵ بەڕێزتا دەربارەی ئەلزەهایمەر کەوە لە ئەرشیفی بەرنامەکانە هەیە دواجار تۆزێ لەسەر پارکنسن ورد دەبینەوە کەمێکیش لەسەر ئەلزەهایمەر قسە ئەکەین بەڵام جگە لەم دوانە کە زۆر باون و تا ڕادەیەکیش ناسراون چ بابەتێکی تر هەیە لە کێشەکانی مێشک وەکو جەستە وەکو ئۆرگان کە گرنگ بێ ئێمە زانیاریمان هەبێ دەربارەی؟ ئێمە سا کە باس دەکەین لە مێشک وەکوی لە بەرنامەکانی کەشا باسمان کرد باسمان کرد لەو ئۆرگانی کە کۆنترۆڵی هەموو کارەکانی جەستە ئەکا و سادی بە هەمان شێوەش هەموو ناڕێکیەکانی جەستە کاریگەریانە بێ لەسەر مێشک یاسا دوانەیەکن بەیەکەوە لە دایکە بن بەیەکەوە ژین و کارلێکیش ئەکەن لە یەک لەبەرەوە ینی کە بێگومانە کە باسەکەین لە ناڕێکیەکانی مێشک چ وەکو لە فەرمانی مێشک خۆیا دەرەکەوێ کە بریتیە مەسەلەن لە بیرکردنەوە، لە تێگەیشتن، لە قسەکردن، لە کار، لە چالاکی، لە ئەنجامدانی کارەکانی ڕۆژانە، چ وەکو ئەوەی کە لەوانەیە ڕاستەوخۆ لە مێشکا خۆی دەرنەکەوێ لە بەشێک لە بەشەکانی ترا جەستە دەرکەوێ. مەسەلەن یەعنی گەر ئێمە باس کەین، لەوانەیە ئەمە بابەتی ئەو مەوزوعەش نەبێ، ئێمە گەر باس کەین لە حاڵەتی گەشکە مەسەلەن یەعنی مێشک خۆی نەیە کێشەیەکی نیە بەس خۆی جەستە ئەجوڵێتەوە. مەسەلەن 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 گەر سا باس کەین لە مێشک خۆی ساغە بەڵام چاو کز ئەبێ هەندێک جاری کزبوونی چاو ڕەبتی بە خودی ئۆرگانی چاو نیە ڕەبتی بە مێشکەوەیە کە کاریگەری لەسەر چاوە بێ لەبەرەوە کە باسەکەین لەوەی کێشەکانی مێشک دەتوانین بە شێوەیەکی گشتی بکەین بە دوو بەشەوە بەشێکی لە مێشک خۆیان دەرەکەوێ وسا بەشێکیشی لە بەشەکانی تری جەستا دەرکەوێت کە مێشک کۆنترۆڵیانەکە. ئەمە لەوە تێبگەم ئێمە وەک پزیشکی دان بە خەڵک ئەڵێین ساڵی دووجار سەردانی پزیشکی دان بکە بۆ دڵنیابوون لە ساغ و سەلامەتی ددانەکانت. پاکردنەوەیەکی بۆ بکەین تیشکێکی بۆ بکەین و ئەینێرینەوە ماڵەوە. بەڵێ. بەڵام پزیشکانی دڵ ئەڵێن ئەگەر کەسێک هیچ کێشەیەکی دڵی نەبێ و هیچ نەخۆشیی درێژخایەنی وەکو شەکرە و بەرزەفشاری خوێنی نەبێ بەڵێ. و هیچ کەسێکی دەرەجە یەکی وەکو دایک و باوک و خوشک و برای جەڵتەی دڵی نەبووبێ تا تەمەنی 40 ساڵی پێویست بە پشکنین ناکا. بەڵێ. لە کاتێکا لە پشکنینێکی وەکو زەخت ئەڵێ لە 18 ساڵەوە پێویست دەکات تۆ بۆ یەکەم جار دەست کەی بە پشکنین بۆ زەخت. بەڵێ. ئا لەم نێوەندە قەرەباڵغەیە. بەڵێ. ئێمە لە یەک ساڵیەوە دەست پێ ئەکەین، پزیشکی دڵ لە 40 ساڵیەوە دەست پێ ئەکا، پزیشکی هەناو بۆ زەخت لە 18 ساڵیەوە دەست پێ ئەکا. ئێوەی پزیشکانی مێشک هیچ پشکنینێکی ساڵانەتان هەیە؟ ئێمە ئێمە گەر زۆر زۆر بە دەقیقی قسە بکەین ئێمە لە دوای 60 ساڵ لە دوای 60 ساڵ ئەگەر ئەگەر لە بنەماڵەکە بڵێن سا حاڵەتی بڵێن لە بیرچوونەوە هەبێ مەسەلەن مەسەلەن گەر لە کەسوکاری کەسەکەی کە پشکنین بۆ خۆی ئەک بۆ ئەوی بزانێ ئایا ئەویش تووشی لە بیرچوونەوە ئەبێ یانە ئەکرێ لە تەمەنی 6 ساڵیەوە تێستێکی بچووکمان هەیە mini-mental test ی پێوترێ پێ ئەکرێ بەو تێستە ئەمیش یعنی منیش بەڕاستی ئەیڵێم ئەمەش تێستێکی لە ساسە دەقیق نییە، تێستێکی لە ساسە ورد نییە. ئێمە سا لە 60 ساڵەوە بۆ ئەو کەسانەی کە ئەگەر شکیان لە خۆیان هەبێ کە تووشی نەخۆشەکانی لەبیرچوونەوە ئەبن، ئەگەر وەکو شکێکیان هەبێ ئەکرێ ئەو تێستە بکا. لام وابێ ئەم تێستەی کە باسی ئەکەیت هەر ئەو تێستەیە کە ئەڵێت ئەمڕۆ چەند شەممەیە، سەعات چەنە، لە کوێ دانیشتووین، بێگومان. چوار کەڕە چوار چەنەکە. بێگومان. چیت خواردووە، پێرێ چی ڕوویا، کۆمەڵێک پرسیاری سادەی ئاسانی. لە بازاڕە گەر ون بی چی ئەکەیت؟ مۆبایلەکەت ژمارەی چەنە؟ ئاگرێک لە ماڵەکەت تەکەوێتەوە چی ئەکەی مەسەلەن؟ ئەمانە کۆمەڵێک پرسیاری بچووکن کە فکرێکمان ئەیاتێ فکرێکمان ئەیاتێ کە ئەمە لە ساسە دەقیق نیە چون خۆی لە سەرچاوەکانا نووسراوە ئەگەر تۆ کە ئەم پرسیارە ڕۆتینیانە لە کەسێکی ئاست بەرزی وشیاری بکەی وەڵامی نە تەواوتیەتەوە بەڵام بەڵام خۆی لە حەقەتا نەخۆشیەکەی لەگەڵایە لەوانەیە گەر لە کەسێکی ئاست وشیاری مامناوەند یان نزم پرسیار لەکەی لەوانەیە نەتوانێت وەڵامی ئەم پرسیارانەت باتەوە لەوانەیە نەتوانێت بە شێوەیەکی ڕێک و پێک وەڵامی ئەم پرسیار چونکە یانی ئێمە تەنها نمرەکانی کە دانین بەپێی وەڵامی پرسیارەکان داینین لەوانەیە نەتوانێت پرسیار باتەوە بەڵام مەرج نییە نەخۆشەکەی هەبێ ئاستی ڕۆشنبیری ئاستی ئاستنێ تێگەیشتنی لە ڕووداوەکان هەرەوەنەیە. هەر لەبەرئەوەیە کە ئەفەرمووی تێستەکە زۆر پشت پێ بەستراو نییە، لەبەرئەوەی بەپێی ئاستی ڕۆشنبیری کەسەکان ئەگۆڕێت. کەسەکان دەگۆڕێ بەڵێ. باش جا لە دوای 60 ساڵیەوە پشکینەکە دەست پێ ئەکات، ئەمە بۆ هەموو کەسێکە کە هیچ کێشەیەکیان نەبێت یان بۆ کەسێکە کە کێشە لە خێزانەکانە هەبێت؟ من ئێستا دەتوانم. مەسەلەی وەکو کە ئەڵێن زۆر زۆر یعنی بەڕاستگۆیانە honestly زۆر زۆر یعنی بەڕاستگۆیانە و زۆر زۆر یعنی بە ویژدانانە ئەم یعنی تێستە پێویست ناکا بۆ هەموو کەسێک ئێمە زۆر زۆر نییە کەمیشەی کرد لەبەرەوەی کە ئێمە بڕیارمان نا ئەو کەسە نەخۆش بێ خۆی یعنی خۆی یعنی بڕیارەکە زەحمەتە کە بڕیارت دا ئەم کەسە نەخۆش بێ کە بڕیار دا ئەم کەسە سەرەتای نەخۆشیەکەی هەیە ئەمە کاریگەری لەسەر ژیانی کەسەکە خۆی وەکو خود دروست ئەکا وەم یعنی ئێمەش یعنی پابەند دەکا بە کۆمەڵێک چارەسەری پێشکات کە بیەینێ بە کۆمەڵێک ڕێکاری پێشکات کە بیگرینە بەر بۆ ئەوەی کە ئەو کەسە چ لە ڕووی چارەسەر و چ لە ڕووی ئەوەی خراپتر نەبێ کە لەوانەیە ئەمە هەمووی بەشێک لە بەشەکانی زیایە بێت و ناکرێ کە ئێمە ژیانی ئەو کەسە بشێوێنین بۆی کە بڵێن تۆ پێ ئەچێ تووشی نەخۆشی بۆ نموونە بۆ نموونە تۆ تووشی نەخۆشی زەهایمەر بی. باش با باس لە زەهایمەر بەین لەبەرئەوەی زۆر باسمان کردووە بەڵام یەک پرسیاری کۆتایی ئەکەم لەسەر زەهایمەر. بەڵێ. زەهایمەر یان لەبیرچوونەوە خۆی هەڵبەت ئاڵزەهایمەرە جەنابیش لەمە زۆر باشترە وازانیت. ئاڵزەهایمەر یان نەخۆشی لەبیرچوونەوە بەشێکی ئاساییە لە تەمەن کردن؟ نەخێر. یانی هەرچی بچێتە تەمەنەوە بێت تووشی لەبیرچوون ئاڵزەهایمەر بێت؟ نەخێر، نەخێر. بەشێک نییە؟ نەخێر، نەخێر. بە پێی چی؟ نەخۆشییە. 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 حەتا ئێمە زۆربەی زۆرمان کە بە تەمەن ئەچین لەبەرئەوەی کە توانای مێشکمان بۆ وەرگرتنی زانیاری تازە کەمەکە، توانای مێشکمان بۆ هەڵگرتنی زانیاری تازە کەمەکە، جۆرێ کەم لەبیرچوونەوەمان ئەبێ. بەس ئەمە بە هیچ شێوەیەک نابێ بە مەعنای ئەوەی کە ئەلزەهایمەرە و بە هیچ شێوەیەک نابێ بە مەعنای ئەمەی تۆ نەخۆشیت و توانی پێویستە کا بچیتە لای پزیشک و پێویستە کا ژیانی خۆت تێک بێ وەڵا من تووشی ئەلزایمەر بووم چونکە کە ئێمە تەشخیسی نەخۆشیمان کرد بە ئەلزایمەر ئەلزایمەر نەخۆشیەکە چاکبوونی نییە نەخۆشیەکە چارەسەری نییە نەخۆشیەکە وردە وردە لەگەڵ تەمەنە ئەڕوا بە دەرمان و چارەسەرەکانی کە ئێستا لەبەردەستە تا ڕادەیەک بڵێن هێواش ئەبێتەوە بەڵام تۆ ناتوان چارەسەر. تەنها نەخۆشەکە خاوەکەنەوە بەشێکیش نیە لە بەتەمەناچوون. نەخێر. واز لە مەسەلەی ئەلزەهایمەر بێنین بیریشم نەچۆتەوە کە لە خزمەتتا باسی مەسەلەی پارکنسن بکەین لەبەرئەوەی کە دووهەم باوترین نەخۆشیەکانی شیبوونەوەی مێشکە بەڵام پێش ئەوەی بچینە سەر ئەو بابەتە بابەتی گەشکە یەکێک لەو بابەتانەی کە تەمەن ناناسێ. بەڵێ. ئەکرێ منداڵێکی یەک مانگ دوو مانگ لە مناڵێکی یەک ڕۆژەوە هەتا کەسێکی 120 ساڵ. باشە دکتۆر وەک فەرمووت تاکو ئێستا مرۆڤایەتی لە 120 لە یەک ڕۆژ تاکو 120 ساڵی کە و ژمارە زۆر باش بوو داتنە ئەم گەشکەیە کە ئەفەرموویت بەڵێ چۆن دەرەکەوێت چونکە هەندێک جار پێڵم بورانەوە. گەشکان لە کتێبەکانمانە کە باس ئەکرێ ئەز لەبەروی بەردەوامیش زانست بەرەو پێشەچێ بەردەوام هۆکاری گەشکەی زیاتر ئەدۆزرێتەوە بەردەوام تەبعەن یان مە پشتە بەسێ بە observation پشتە بەسێ بە بینین پشتە بەسێ بەوەی کە تاکو چەند ئەو کەسە لە بەرچاوە یاو تا بە video record نەوباتەکانی بۆ هینەکەی گەشکە لە حاڵەتێکی زۆر زۆر بەسیتی داڵغەلیانێکی زۆر زۆر بچووکی جوڵەیەکی زۆر زۆر بچووکی لایەکی لێ و جوڵەیەکی زۆر زۆر بچووکی لایەکی چاو لە شتێک کە کەسەکە لەوانەیە زۆر زۆر بە ئاسایی وەریگرێ ڕوو ئەیا هەتاکوو تووشبوون بەوەی کە ئەو کەسە بە تەواوەتی لە هۆشی خۆی بچێ و بەو جۆرە گەشکە گەورەکەی کە ئێمە پێی ئەڵێن گەشکەی گەورە کە ئەوی کە لە ناوی خەڵکا باوە. لەبەر ئەوەی basically لەبەر ئەوەی گەشکە پشت بە کارەبا ئەبەسێ، سەرچاوەی دروستبوونی گەشکە خەلەلێکی کارەبایە کە لە مێشکا ڕووەیا، مێشکیش هەموو شتەکانی بە کارەبایە، ئێمە ئێستا هەموو ئەم شتانەی کە لە دەوروبەرمان ڕووئەیا چ بە وەرگرتن چ بە دانەوە هەر هەمووی کارەبا تەحەکومەکا بەسەریا، هەمووی بریتیە لە دروستکردنی تەیاری کارەبایی لە خانەکانی مێشک و خانەکانی مێشک لە بەینی یەکترا بە کارەبا گفتوگۆوەکەن. ئینجا مادام ئاماژەت بەوە دا ئێستا ئەم مێشکەی کە لێرایە بەڵێ. لە کوێیا خەلەلی کارەبایی دروست بێ گەشکەمان بۆ دروست دەکا؟ خەلەلی کارەبایی پێویستە لە نیۆرۆنا دروست بێ لە نیۆرۆنا خانەکانی هەر باسەکەی بۆت دەرکەمە دەرەوە؟ قەیچەکە. جا بۆیە گەر هەر باسێکی گشتیش بکەین مێشک یەعنی لە دوو بەش پێک دێ. بەڵێ. بەشێکی پێوترێ کۆرتێکس. یانی کە مادە ڕەساسیەکەیە هەمومان بێگومان من زۆر کات هەر بۆ ڕوونکردنەوە بە نەخۆش ئەڵێم کاتێک کە سەر و پێ ئەخۆیت کاتێک کە مۆخی سەر و پێ ئەخۆیت مێشک لە دوو بەش پێکیە بەشێکی ڕەساسیە زۆربەی زۆری بەشە ڕەساسەکە لە دەرەوەی مێشکە ئەم یعنی بەشە ڕەساسی زیرەکی ئێمە دیارەکە ئەم بەشە ڕەساسیەیە کە ئێمە لە باقی بوونەوەرەکانی تری گەردوون جیا ئەکاتەوە کە ئێمە لەوان زیرەکترین لەبەرئەوەی کە ئێمە ئەم بەشە ڕەساسیەمان لە هەمووی زیاترە. کارەبا لەم بەشە ڕەساسیە دروست ئەبێ. ئەم یەعنی بەشە ڕەساسیە لە ڕێگەی مادەیەکی سپیەوە کە بەم مادە سپیە ئەم بەشە ڕەساسیە کارەبا بەم مادە سپیە ئەنێرێ بۆ باقی خانەکانی تری جەستە و لە نێوان خۆشیانە مادە ڕەساسیەکە بەو یەعنی کارەبایە کاتێک کە خەلەلی کارەبایی لەم مادانە دروست بێت لەم مادە ڕەساسیە تاوان کە باس کەین لە مادە ڕەساسیە. لە هەندێک شوێنیش مادەی ڕەساسیش هەیە لە ناو مێشک، بەڵام ئەو بە بڕێکی بڵێن کەمتر هەیە لە ناو مێشک. بەشە زۆرەکە لە دەرەوەی مێشکە پێوترێت cortex. ئەم یعنی مادە ڕەساسیە پێویستە کێشە لە دروستبوونی کارەبا لەم مادە ڕەساسیە هەبێ بۆ ئەوی گەشکە دروست بێ. نەگینا گەر کارەبا لەم مادە ڕەساسیە دروست نەبێ گەشکە دروست نابێ. کە کارەبا دروست نەبێ کاتە مێشک و لەشیش ئیش ناکا هەڵبەتە. خەلەلێک لە مێشکا دروست ئەبێ. باشە یەک شتی زۆر باشە ئاماژە پێیا دکتۆر مادە ڕەساسیەکە هەم کارەبایی مێشک دیاریەکا کە دوای کارەبایی مێشکیش هەموو لەشە با بەڕێوە بیر و هەست و هۆش و هەموو شتێکە با بەڕێوە زیرەکیش دیاریەکا. جا من پرسیاری ئەوە بکەم گەشکەکەشم بیر نەچۆتەوە بەڵام ئەمێ پرسیاری ئەوە بکەم ئەگەر ئێستا من ئەشیعەی بۆ سەرم بگرم هەڵبەت لە ئەشیعەیا مێشک دەرناکەوێ بە CT scan دەرەکەوێ. بەس بە CT scan دەرەکەوێ خانەکانی مێشک و لە CT scan وردریشمان هەیە MRI بڵێن کە لەری بەس لەرە لەری موگناتیسی پێ وترێ ئەوە خانەکان وردتر دەرەخا جگە لەوەش ئێستا لەبەرەوەی بۆی ئەڵێم زانست بەرەو پێشەچێت و جۆرەکانی گەشکە زیاتر ئەبێ ئێستا تیشکیشمان هەیە بە تاقی تەنیا شوێنی چالاکی کارەبایی دەرەخا لە مێشکا. جا ئەمەی پرسیارەکەم ئەوەیە هەڵبەتە برای مۆنتێرە توانێت لەگەڵ ئەم قسانەیە insert ی یەکەم ئەڵقەی بەرنامەی چارەکە تۆمارمان کردووە لەسەر ئەو کاتە سەرئێشە بوو هەنێ لە insert ەکانی کە CT scan ەکەم و ڕۆمە ناو ئامێرەکە و ئەشۆرێتەوە و دائەنرێتەوە کاتە لەگەڵ دکتۆر ئاڵایە کە میوانمان بۆ ئاڵا شاڵی باسمان لەو بابەتە کرد هەنێکیان ئەبیننەوە ئەگەر قسەکانیشمان پێویست دوای قسەکانیش بەکارهێنەوە بەڵام هەر وەکو ئەرشیف و insert هەندێک لەوانە بینەوە کە هی خۆمانە. بەڵام پرسیارەکەی من ئا ئەمەیە، ئێستا ئەگەر بەڕێزت order ی CT scan ێ بکەی، ئەوەی کە کاتی خۆی دکتۆر ئاڵا بۆ منی کردووە پێش نزیکەی چوار ساڵ. بەڵێ. سەیری CT scan ەکە بکەی، توانی بزانی من چەندە زیرەکم؟ نەخێر. نەت فەرموو ئەم ڕەساسیە هەتا ئەستوورتر بێ زیرەکترە بی؟ ئا ئێستا بەس یانی ئەوەی قیاسی ئەستووریەکەمان بۆ ناکا یەک. خاڵی دوو. نازانم گەر لە بەرنامەکانی کەشاریە باسم کردبێ. ئێمە سا کە وەرزشەکەین کە وەرزشەکەین ژمارەی ماسولکەی قۆڵی من لەگەڵ ژمارەی ماسولکەی قۆڵی وەرزشەوانێکی تر هەمان ژمارەیە بەڵام یەو گەورەترە. بەڵام یانی ئەو نیە گەورەترە. دروستە. ئەم ئەمسا گەورەیە حەتا خۆی بۆیە ئەگەر سەر مەوزوعەکە بە فەرموو. بڵسا باراستەی کە بەرم ئێستا زانست مێشکی مێشکی کەڵە زاناکانی مرۆڤایەتی لە ئەوانەی کە شتی سەیریان دۆزیوەتەوە ئەوانەی کە لەوانەی کە ئێستا مرۆڤایەتی قەرزاریانن بەم زانستەیە کە پێی گەیشتوون بە تایبەتی دراسە لەسەر ئەم خانە ڕەساسیانە ئەکەن. بۆچی فڵان کەس ئەتوانێت معادلەیەکی بیرکاری لە دە دەقە حەل کا بۆچی من بە دە سانیە حەلی ئەکەم؟ یا وتا من بۆچی بە نیو سەعات کێشەیەکم بۆ چارەسەر ئەکرێ؟ تەبعەن ئەوە یەکێکیش یەکێکشن لە assessment ی زیرەکیەکان ئەوەیە کە کێشە چۆن چارەسەرەکەی لە کوێ یەکێک زوو کێشە چارەسەر کا لە کوێ یەکێک درەنگ بەسا کێشەکە چارەسەر کا لە کوێ لێرە بە پێنج دەقە بگەینە بازاڕ لە کوێ یەکێک خەریتەکە وا دانێ بە نیو سەعات ئەگاتە بازاڕ. بێگومان ئەمە هەمووی لەم یەعنی مادە ڕەساسیە. هەموو magic ی ئیشەکە، هەموو زانینی ئیشەکە لەم مادە ڕەساسیە کۆ بێتەوە. وەکو ژمارەی ماسولکەکانی هی من لەگەڵ کەسێکا کە ئەوەندە گەورەیە کە ئاماژەت پێدا، هەمان ژمارە بەڵام ئەو لە بری وەرزشی زیاتر پێ کردووە گەورەترە. گەورەتر بووە. مێشکی کەسێکیش کە زۆر زۆر زیرەکە عەبقەریە لەگەڵ مێشکی کەسێکیشا کە زۆر باش مێشکیشت وەرناگرێ هەمان ژمارە خانە و هەمان چالاکی کارەبایی تیایە؟ دوو کەسی ئاسایی بەبێ ئەوەی یەکیان تووشی بەرکەوتەی مێشک بووبێ. واز لەوانە هەمووی دوو کەسی ئاسایی هەمانن ژمارەیان هەیە. بەڵام کەسێکە مێشکی بەرکەوتەی بە ئیحتیمالی پوکانەوەی هەیە، نەخۆشی بە ئیحتیمالی پوکانەوەی پوکانەوەی هەیە، زەعیفترە بێ، خانەکانی لاوازترە بێ، چالاکی لاوازترە. جەڵتەی دەماغ کە هەفتەی پێشوو باسمان کرد ئیحتیمالی هەیە، ئەمانە هەموو زۆر باش تێگەین، بەڵام دوو کەس کە هیچ مێژوویەکی نەخۆشیان نەبێت هەمان ژمارە لە لە دەمارەخانە لەناو مێشکیانا هەیە. نەک ئەوەش، نێر و مێش لە cortex ا لە ماددە ڕەساسیەکە بە وەزن بە کێش، کێشی مێشکی مرۆڤێکی نێر لە مرۆڤێکی مێ زیاترە. باشە. بە کێش. ئێ ماکاتەوەی کە نێر عاقڵترە لە مێ؟ نەخێر، نەخێر، نەخێر. ماددە ڕەساسیەکەمان وەکو یەک وایە. ماددە ڕەساسیەکەمان وەکو یەک وایە. کێشەمان لە ماددە سپیەکە هەیە. ماددە سپیەکەی کە گەیەنەرە، کە یارمەتیدەرە، کە خۆراکەیە بە مێشک، پاشەڕۆشی لێ وەرەگرێ، کە کارەبای مێشک نەقڵەکا، ئێمە جیاوازی مێشکمان لە کێشی ماددە سپیەکایە. جا تۆ دکتۆر پێش ئەوەی بچینە سەر ئەوە ئێستا خەڵک پێی بڵێ عەزەڵاتە گەورەکە ئەڵێ وەرزشی هین بکە. بەڵێ. ڕاهێزان بکە. بەڵێ. بۆی کە ماسولکانە بەهێز بێ. بەڵێ. ئەی بۆی کە زیرەکیمان زیا بێ؟ وەرزش کە بە مێشکت. خەو لە ئەڵقەی پێشووترا چەند ئەڵقەیەک پێش ئێستا باست کرد باشترین وەرزش بۆ خەوە ئەو کەسانەی کە زۆرترین کە تێرخەوترینن تێرخەوترین ناڵێم زۆرترین سەعاتی خەو تێرخەوترینن دوورترین کەسن لە لەبیرچوون و لە dementia. لەبەرئەوەی لە کاتی خەوا مێشک خۆی خۆی ڕێکەکاتەوە خۆی خۆی پاکەکاتەوە. ئەمە خەو. یەک، بەکارهێنانی مێشک. بۆ خوێندنەوە بۆ بۆ خوێندنەوە، بۆ تێگەیشتن لە ژیان. زۆر جاران بە نەخۆش ئەڵێم مێشکت بەکاربێنە بیرکەرەوە لە ژیان. مەبەستم لەوە نییە کە بیرکاتەوە لە ژیان خەفەت بە ژیان بخوا. مەبەستم لەوە نییە بیرکاتەوە لە ژیان نازام چی و نازام چی و نازام چی و نازام چی. مەبەستمە تێبگەی لە گەردوون. هەر ئەوەی کە چۆن دروست بووە. ئەڵقەی پێشوو باسمان کرد بیری چاک و وتەی چاک و کاری چاک. کرداری چاک. هەر ئەوەی مێشک بەهێزەکات. بیرکەیتەوە لەوەی کە ئەم گەردوونە چۆن دروست بووە، ئەم گەردوونە چۆن ئەڕوا، ڕووداوەکان بۆ لە دەوروبەرمان وا ئەڕوا، بۆچی شت وا ئەڕوا، بۆچی شت وا ناڕوا. مێشک یانی بەکار بێنی وەرزشی بەیتێ، لەگەڵیشا خۆراکێکیش بەیتێ کە مێشک بەکاری ئەهێنێ. خۆراکەکانی کە مێشک بەکاری هێنێ. شەکر زۆر جوان باس کرا پێشوو. شەکر و ڤیتامیناتە، ڤیتامین B complex ەکان. باشە بە نیسبەت شەکرەوە هەڵبەت شەکری میوەکان نەک شەکری دەستکرد ئەگەرچی شەکری دەستکردیش هەر ئەزانم سوودی هەرسا هەیە. شەکر شەکرە بەڵام خۆی هەتا شەکرەکە سادەتر بێ زووتر ئەچێتە ناو خانەکان بەبێ پێویستی بە ئەنسۆلین. باشە ئاسانتر کامانە بەکاری. سادەکانە کە ئاسان سادە شەکری یانی میوەی لەوەی کە جەنابت باست کرد. مەسەلەن هەنجیر، مەسەلەن تووشک. مەسەلەن مەسەلەن. شووتی. مەسەلەن ئەوە بۆیە یانی گەر دیقەتیش بەیت دیقەتیش بەیت نیە وەرزشوانەکان کە چن بۆ شوێنی دوور بەڵێ. لە ئەو کەسانی کە چن بۆ شوێنی دوور کۆڵە پشتەکەیان دایمەن میوەی وشک کراوەی تیایە. لەبەرەی شەکری زیاتر تیایە. لەبەرەی شەکری تیایە شەکرەکە نەک لەبەرەی وزە ئەیا بە جەستە لەبەرەی وزە ئەیا بە مێشک چونکە مێشک کە خەوت مێشک کە مانوو بوو تر جەستە هیچی پێ ناکرێ لەبەرەوە پێویستە تۆ مێشکت دائیمەن وریا بێ بۆ یعنی خراپترین شت ئەڵێن لە کاتی کە ئەچیتە ناو بەفرەوە مەیڵە لە شوێنی ساردا بخەوی مەیڵە لە ناو بەفرا بخەوی کە مێشک مانوو بوو کە خەوت چونکە خەو زاڵمە خەویش ڕەبتی بە مێشکەوە ڕەبتی بە جەستەوە نییە باشە خەو ڕەبتی بە مێشک بوو یعنی بە مانووبوونی مێشکەوەیە کە خەوتی کە مێشک وەسا لە ئیش جەستەی تر سەر لێ شێواو ئەبێ. ئەگەر مێشک بەڵێ فریا نەکەوێ وەکو ماڵێکی بێسەردارە ماڵێکی ینی بێسەردارە بێت لەبەرەوە بۆیە ئەڵێن میوە بخۆ میوەی وشک بخۆ لەبەرەوە شەکرێکی زۆر تیای مێشکت دائیمەن کراوە بێ یاخوا مێشکی ئەومان دایمە کراوە بێ. ئەوانەی کە keto کەن بە هیچ شێوەیەک هین ناخۆن شەکری میوە ناخۆن بەڵێ ئەوە چی لێ مێشکە؟ چونکە من ئاگادارم keto ئەیبینەوە ناو بابەتەکە keto کە یەکەم جار لە ساڵی بیستەکانە کە دروست ئەبێ بۆ چارەسەری گەشکە دروست دەبێت. بەڵێ. دروستە وابزانم هاوڕاین لەو بەڵێ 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 بەڵێ. کەوابێ keto ئەگەر سەیری مێژوەکەی بکەین سەرەتای دروست بوونەکەی بۆ مێشک باشە لەبەرەی کارەبای مێشک ڕێکەخاتەوە. بەڵێ. لە کاتێک ئێستا مەکەوێت ناو dualism ێکەوە. بەڵێ. لەم بەری dualism ەکە دکتۆر دیارە فەرموێ شەکر بریتیە لە خۆراکی مێشک ئەتا شەکر کەمتر بخۆی مێشکە کەمتر کارەکا. بەڵێ. لەو لاوە بۆ چارەسەری گەشکە keto دانراوە لەم ناوەڕاستە keto بەبێ شەکرە. بەڵێ. ئەمە ئەکاتە ئەو قسەی کە keto، ئەوانەی کە keto ئەکەن مێشکیان چالاکی و زیرەکی مێشکیان کەمە بێتەوە؟ ئێمە ئێمە باسەکەین keto سیستمی keto بۆ نەخۆشیەک بەکاریە. دروستە بۆ گەشکە بەکار. کە نەخۆشیەکە گەشکەیە. ئێمە باسی مێشکی دروست دەکەین مێشکی دروست مێشکی دروست پێویستی بە شەکرە بۆ کە کارەبا بکە. ئێمە کاتێک کە خللی کارەبایمان نەبێ یعنی گەر دیقەت بەی لە دەستم ئێمە کاتێک کە خللی کارەبایمان نەبێ ئەمانەی بە سیستمی keto خەلەلە کارەبایەکە دابەزێنن. ئێ بەس خۆی لە حەقەتا مێشک بە کارەبا ئیشەکا. کەواتە keto دەوری ئەو دەرمانانە دەرمانانە ئەبینێ کە کارەبای مێشکی خاوەکات و لەبەرو ئێمە تووشی گەشکەی نەکەین. لەبەرەوەی هەموو کاتێک کە مێشک تووشی گەشکە ئەبێ خانەکان مانوو ئەبێ. یانی بۆ نموونە لە keto یە ئەکرێ وا تێبگەین کە مێشکت پێویستی بە 220 ڤۆڵتە بەڵێ بەڵام خۆی 250 دروست دەکات تۆ بە keto بۆی کەیتە بە 220 بە 220 ڤۆڵتێکە بەڵێ اینجا خۆی بەس تۆ یان بەس تۆ کە کاریگەری لەسەر 220 ڤۆڵتێکە ئەکی ڤۆڵتێ بە عام دائەبەزێنی دروستە لەبەرەوە ئەو کەسانی کە keto ئەکەن و ئەو کەسانی کە گەشکەیان هەیە هەردووکیان چالاکی مێشکیان دائەبەزێ ئێمە یەکێک یەکێک ئەگەر بچینەوە سەر بابەتە ڕیسەکە کە متابعەکردنی کار و فەرمانی مێشکە ئێمە یەکێک لە شێوازەکانی کە متابعەی کۆنترۆڵی گەشکە ئەکەین تەنها خودی ڕوودانی نەوباتەکان نییە attack ەکان نییە مەسەلەن نەخۆشیە دەڵێ من مانگێکە نەوبەی گەشکەم بۆ نەهاتوەتەوە بەڵام من کە پرسیارەکەم زیرەکی چۆنە دەڵێ من هەستەکەم زیرەکیم دابەزیوە کەواتە ئەگەر نەوبەشی بۆ نەیە کە زیرەکی دابەزی معنای ئەوەیە کار و فەرمانی مێشک بە شێوەیەکی ئاسایی و دروست ناڕوا کەواتە خەلەلی کارەبای هەیە کە هێشتا ئەو خەلەلە کارەبایە ئەوەنە زۆر و گەورە نیە بتوانی تۆ کەشفی کەیت و بیخەیتە قاڵبی گەشکەوە. بەڵێ. تەبعەن باسی گەشکەی بچووکیش ئەکەین. لەبەرئەوە keto بۆ خەڵکی نەخۆشە، بۆ نەخۆشێکی مێشکی هەبێ. ئەگەر تۆ تەندروستی مێشکت، من باسی keto ی زەعیف بوون ناکەم کە جەنێ زەرەر لە مێشکت ئەیا لەگەڵیا. ئێ من باسی ئەو keto یە ئەکەم. ئەو کەسانەی کە keto ئەکەن لەبەرئەوەی کارەبای مێشکیان دائەبەزێ، توانای وەرگرتنی مێشکیان خراپە بێ، تەنانەت mood و مەزاجیشیان تێکەچێ. لەبەرئەوەی. هەتا گەر بۆ دە هەفتەیەکیش بیکەن؟ تەبعەن سەر هەتاکوو زیاتر بێ کاریگەری زیاتر ئەبێ، هەتاکوو کەمتر بێ کاریگەری کەمتر ئەبێ. بەڵێ. بەڵێ. باشە ئێ بێینەوە سەر بابەتەکە. لەبەرئەوە من لەگەڵ keto نیم. لەگەڵ keto نیت. ئەمە هەر ڕەئی شەخسی دکتۆر دیارە یا ڕەئی زانستیە؟ ئەمە یانی گەر لە ڕووی زانستیەوە لێکی بێینەوە چونکە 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 ئێمە نەخۆشیەتە لامان نێ نەک هەر keto ڕێجیم و شتەکانی کەشەکەن. ئەزانین کە چەنێک کاریگەری لەسەر مێشک هەیە. بۆیە ئێمە بە یەکێک کە مێشک بەکارێنێ پێڵێن ئەبێ بخۆی. مەسەلەن کە یەکێک تەلەبەیە نابێ keto بکا. یەکێک کە ئیش و کاری ورد دەکا پێویستی بە مێشکە نابێ keto بکا. دکتۆریدا نابێ keto بکەین؟ نەخێر. دکتۆر هەر هەر خۆی بە گشتی نابێ keto بکا. نابێ keto بکا. بەڵێ. لەبەرئەوەی کە زۆر ئیشمان بە تەرکیز تەرکیزی مێشک و بە کارەبایەکان هەیە. بێگومان. فەرمووت ڕەساسەکەمان هەیە لە دەرەوە هەتا ڕەساسەکە ئەستوورتر بێ زیرەکی زیاترە بێ ئەگەر تەواو تێگەیشتبێتم بەڵام لە ڕووی ژمارەی خانەکان و هەر ژما هەمان ژمارەیە تەنها بە وەرزشکردنی مێشک زیاکە خواردنی باش خەو خەوی باش خواردنی باش B complex ەکان B complex ەکان لە چەوەنەرا زۆر زۆرە لە مەسەلەی سروشتیە لە چی تریشە؟ لە چەوەنەر لە چەرەساتە. چەرەسات گوێز زۆر لە مێشکە چێ. گوێز مەسەلەن گوێز فستق مەسەلەن تەنانەت لە ئاوی کانی سروشتی. بەڵێ. ئایا ئەوانەی کە بە کلۆر و ئەمانە مامەڵەی لەگەڵا نەکراوە، مامەڵەی کیمیایی لەگەڵا نەکراوە، ئا لەوانەشە زۆرن و سەرچاوەیەکی دەوڵەمەنە لە ڤیتامین بێکان، یەعنی شتی سروشت، گەڕانەوە بۆ سروشت. بەڵێ. بێینە سەر گەشکە. گەشکە. لە یەک ڕۆژی هەمان هەتاوەکو ئەو تەمەنەی کە مرۆڤ ئەکرێ هەیبێ. بەڵێ. یەکێ لە چارەسەرەکانی keto یە کە keto بۆ خەڵکی ساغ نابێ، keto تەنها بۆ نەخۆشی و چارەسەری نەخۆشی بەکارئەهێنرێ. بە نیشانەکان دەستنیشانەکرێت کە فەرمووت لەوانە حەرەکەی لە چاوا بێ لە لێوا بێ یان داڵغەیەکی بچووک بێ یا ئەوتا گەشکەی تەواوەتی کە گاز لە زمان دەگرێت و تەنانەت هەندێکیان زمانیان ئەقرتێنن. دروستە. تەنانەت نیە ئەوەنە توند دەبێت چونکە خۆی لە کاتی گەشکە لەبەرئەوەی کە پێناسی گەشکە چییە؟ کارەبایەکی نەخوازراو بە بڕێکی نەخوازراو لە کاتێکی نەخوازراوە ڕوو بڵێس ڕووە هەندێک کات کە ئەو گەشکەی ئەوەنە بەقوەتە بێت تەنانەت بۆری هەناسە دائەخا لەو کەسە بە خنکاندن ئەمرێ لەبەرەوە گەشکە بە حاڵەتێکی emergency دانرێ پێویستە ئەگەر بخایەنێ پێویست بە فریاکەوتن ئەکات. باشە باسمان لەوە کرد کە لە گەشکەیە ئەوە هەوڵێن چارەسەری نەخۆشەکە بکەن یەکێک لە نەخۆشەکانیش تا ڕادەیەک ئاسانە دەستنیشانکردنی تا ڕادەیەک بەڵێ تا ڕادەیەک ئەو بەڕێزانەی کە دەستنیشان کراون بە گەشکە بەڵێ چەندێک جارێک بە دکتۆری مێشک و دەمارەکان بیننەوە؟ بێگومان ئەس بێگومان ئەوەی کە ئەمەوێ بێڵێم گەشکە نەخۆشیەکە چارەسەرەکرێ بەشێکی زۆر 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 یان ژیانێکی ئاسایی ئەبەنە سەر نابێ هیچ کاتێک گەشکە ڕێگر بێ لەوەی تۆ بە ژیانی ئاسایی خۆت بژی پەیامەکە گرنگە کە خەڵک کە بە یەکێک کەڵی تۆ گەشکەتێ نابێت ترۆ کۆتایی ژیان بێ بۆ ئەو نابێت تر بڵێ ئیتر من لە دوای ئەم گەشکەی ناتوانم ژیانێکی ئاسایی بژیم چ چ چالاکیەک کە جەستەت داوای ئەکا ئەتوانیت بە مەرجێک گەشکەکەت کۆنتڕۆڵ بێ. ئێمە سا کە نەخۆشی یەک گەشکە یەکەم جار تەشخیس ئەکەین تەبعەن سا دەست ئەکەین بە دەرمان دەرمان بە تەبعەن بە ڕێژێکی کەم وەرەگرێ پێویستە کە ئەمە لە سەرەتا زوو زوو سەردان بکاتەوە هەتاکو بزانین چ دەرمانەکە وەکو ئیش کارەکات و چ وەکو ماکی لاوەکی دەرەکەوێ لەسەری یانە چونکە هەموو دەرمانێک کە ئێمە ئەیەن لە چ بوارێکا بێ کەین بە نەخۆش مەعز پێویستە تەوەقوع بکەی کە ماکی لاوەکی ئەبێ لەبەرئەوە لە سەرەتا لە سەرەتا لە سەرەتا پێویستە زوو زوو چاودێری نەخۆشەکە بکرێت. لەو ساتەوەی کە بە تەواوەتی کۆنتڕۆڵ بوو دەرمانەکەتان بۆ دیاری بوو تا کۆتایەکەی لە چەند جارێ ببینەوە؟ لە سەرەتا کە بە تەواوەتی کۆنتڕۆڵ ئەبێت ئەتوانین بڵێین مەسەلەن لە ساڵ یەکەم سێ مانگ سێ مانگ جارێک بێ بۆ سەردان. باشە دوایەوە؟ لە دوایەوە ئەتوانێ بە شەش مانگ جارێ بێ بۆ سەردان. بەڵام بەلای کەمەوە شەش مانگ جارێک ئەبێ بیبینن؟ بەلانی کەمەوە هەمە بێ بە شەش مانگ جارێک هەم بۆ ئەوەی کە بزانی بەڵێ کۆمەڵێ دیاردەی بچووک هەیە کە لەوانەیە نەخۆشەکە خۆی درکی پێ نەکا بەس تۆ درکی پێ کەی لە ڕێگەی پرسیار و وەڵامکەی کە لە نەخۆشەکە وەرەگری هەم یەعنی بەلانی کەم بۆ ئەنجامدانی پشکنینی گشتی جەستەکە و دەرمانانە جگە لە کاریگەری لەسەر مێشک کاریگەری لەسەر جەستە دروستەکە کاریگەری لەسەر جگەر دروستەکە کاریگەری لەسەر خوێن دروستەکە بۆ ئەوەی کە بتانی زوو ئەگەر ماکێکی لاوەکی دەرکەوت بتانی زوو چارەسەر بکەیت و فریای کەویت. زۆر بە باشی باسی گەشکەمان کرد، بەڵام لام وابێ لە ڕووی بابەتی باوە گەشکە لەوانەیە دووەم یان سێهەم باوترین کێشەکانی مێشک بێ لەناو خەڵکە، سەرێشە لە هەمووی باوترە. سەرێشە لە هەمووی باوترە بەڵێ. باشە بە نیسبەتی سەرێشەوە لە کوێ ئەو مێشکە ڕۆیە؟ ئەوەی کە سەیرە ئەم ئەمسا مێشکە خۆی ئەم یانی مێشکە خۆی ئۆرگانێکە. کە هەستی نێ ئازاری هەموو جەستە کۆکاتەوە خۆی هەست بە ئازار ناکا. ئەم یەعنی مێشکە، باسەکەین لە خودی مێشک، ئەم مێشکە هەست بە ئازار ناکا. ئەم مێشکە دەستکاری بکا، تەبعەن کە تەبعەن کە پەردەکانت لابرد، ئێمە مێشکمان بە سێ پەردە داپۆشراوە، لە ناو مێشکیشمانا بۆڕی خوێن هەیە. ئەم دوو ئەم دوونی پێکهاتەیە هەست بە ئازارەکەن. کاتێک ئەم پەردانەی مێشک بئاوسن بە هەچ هۆکارێک لە هۆکارەکان، ئیلتیهابات کردن بێ، ڕاکێشانن بێ، بە هەچ بڵێسە هۆکارێک لە هۆکارەکان بێ، تەبعەن ئەوەی کە گرنگە جیای کەینەوە ئازاری سەر کە خەڵک تێکەڵاوی ئەکا، ئێمەس مەرج نییە کە لێرە هەستمان بە ئازار کرد یا ترمە ژانە سەرە، ئەمە ماسولکەیە، ئەم ماسولکەیە ژانەکە، بۆیە هەندێک کەس بە شێلانی پشت ژانە سەرەکەیان ئەڕوا، بە شێلانی شان شان ژانەکەیان ئەڕوا لەبەرئەوە ئەم ئەمە ماسولکەیە ئەمە ڕەبتی بە خودی مێشکەوە نییە ئێمە کە باسی مێشکەکەین باسی لە دوای کاسەی سەری ئێسکی کاسە سەرەکەوە لە دوای ئەمەوە لە دوای ئەمە ماسولکەشە. پێنج یعنی تەبەقەیە پێ وترێ scalp پێنج پێنجە چەوری تیایە و ماسولکە و پێست و کۆمەڵێک شتە کە باسی مێشکەکەین خودی مێشک هەست هەست یعنی بە ئازار ناکا یعنی یەکێکە لە سێرەکانی کە هەموونی ئازاری جەستە لە مێشکا کۆبێتەوە مێشک خۆی هەست بە ئازار ناکا. مێشک خودی خۆی هەست بە ئازار ناکا. مێشک لە ڕێگەی قاچەکانیەوە هەست بە ئازارەکا، لە ڕێگەی دەسەکانیەوە هەست بە ئازارەکا. مێشک لە ڕێگەی پەردەکانی کە دەوری یاوە هەستەکا بە ئازار. مێشک لە ڕێگەی بۆڕێ خوێنەکانی کە تیایەتی، پێچێ لەو section ە جوانتر دەرکەوتبێ. لە ڕێگەی ئەم بۆڕێ خوێنانەوە کە خوێنە با بۆ بۆ یانی مێشک، کە ئەمە سەرچاوەی پێدانی خۆراکە و وەرگرتنی پاشەڕۆیە لە خانەکانی مێشک، مێشک لە ڕێگەی. چ زەرەرێک بەر ئەم بۆڕێ خوێنانە بگا ژانە سەر ئەبێ بۆیە بۆیە لە کاتی گیرانی ئەم بۆڕی خوێنە ژانە سەرمان بۆ دروست نابێ بەس لە کاتی تەقینی ئەم بۆڕی خوێنە ژانە سەرمان بۆ دروست ئەبێ بۆیە کاتێک کە تووشی جەڵتەی مێشکە بێ لە ئەنجامی گیرانی بۆڕی خوێن لەبەر لەو کاتە بۆڕی خوێنەکە کاریگەری بەسەرا نییە خوێنەکە خەستە خوێنەکە ناڕوا جەڵتەکە ڕوو ئایا نەخۆشکە ژانە سەری نییە بەڵام خۆی کاتێک لە ئەنجامی یەکێک لە هۆکارەکانی ئەوە بڵەس بەرزبوونەوەی فشاری خوێن، لە کاتێک ئەم بۆڕی خوێنە لە ئەنجامی بەرزبوونەوەی فشاری خوێنەوە بۆڕیەکە هێنەر ئەتەقێ، نەخۆشەکە بە ژانەسەریە. لە پێش چوار ساڵ دوو بەرنامەمان کرد لەسەر سەرئێشە، یەکێکیان لەسەر سەرئێشە بە شێوەیەکی گشتی، یەکێکیان لەسەر لا سەرئێشە یان میگرین شەقیقە. بەڵێ. ئەچینەوە بۆ ئەرشیفە کۆنەکەمان لە پشکنینەکانی تیشک بۆ شەقیقە لەگەڵ دکتۆر ئاڵا لە بابەتی دەرمان کە ئەوان دوای باسێکین بۆ بۆ سەرئێشە. و لەو بابەتەی کە ئەو بەڕێزانەی کە یاریدەری پزیشکی یا معاون طبین دەیانبینن چی دەکەن و پاشەوە گەڕێتە خزمەتتان لەگەڵ دکتۆر دیارە بەردەوام لەگەڵمان بن. خاتوو دکتۆر ئاڵا با من لێوە دەست پێ بکەم. پێش بێم بۆ لای تۆ پزیشکی مێشک و دەمار پشکینێکی سادە و ئاسانی بۆ کردم دوای وتی بڕۆ ئەشعەیەکی CT م بۆ بکە تیشکێکی CT م بۆ بکە یاوێک خەڵک پێڵێت ئەشعەی تەنوری پێم بڵێ ئەم ئەشعە تەنوریە چ پەیوەندیەکی بە ئازاری سەرمەوە هەیە؟ ئاخر چەند شتێ دروست ئەبێ لە ناو مێشکا ئەبێتە هۆی سەرێشە دکتۆریش بۆیە بۆی ناردوێتی بۆ ئەم فەحسە. ئیتر ئێمەش ئەم CT یە بۆکەین ئستا من سەیری فلیمەکانت دەکەم. باشە لەو شتانی کە لەناو مێشکا دروستە بێ و ئەکرێتە هۆی سەرئێشە بۆ نمونە چی هەیە لەناو مێشکا؟ من پێش هەموو شتێ حەزەکەم پێ بڵێم کە زۆربەی ئەم CT یانەی کە ئەکرێ بۆ سەرێشە تەبیعی دەرەچێ یعنی هیچ شتێکی تیا نییە بەڵام ئێمە هەرە بێ بگەڕین جاری وا هەیە مەسەلەن تەخەسورێکی خوێن لەناو خەستبوونەوەیەکی خوێن بڵێ لەناو دەمارێکە ئەوە سەرێشە دروستەکە یا جاری وا هەیە گرێیەک هەیە لویەک هەیە لەناو مێشکە ئەویش ئەنی هۆیەکە کە ببێ بە سەرێشە. لێرە ئێستا لەسەر CT ەکانی من تەمەشا ئەکەی لەبەرئەوەی کە ئێستا من زۆر ترساوم کە ئەم ئەشعەیەم کردووە بەڕاستی چم هەیە؟ نا الحمدللە هیچی تیا نییە. خۆی CT هەر وەکو چۆن خەیارێکە هینی ئەیبڕی. قاشقاشیەکەی بە یەکسانی قاشقاشیەکەی ئەمیش هەر عەینە شت مێشکەکەمان هێناوە لێرە و مەقاتعمان هەڵبژاردووە مەسەن 5 ملیم 5 ملیم ئینجا ئەیبڕین. کە ئێوە ئەو تیشکە بەکارێنن ئەو ئامێرە ئە لێرەوە ئاوا بەرەو سەرەوە ئەڕوا یان لە سەرەوە بەرەو خوارەوە یەتەوە؟ نا لە بنی مێشکەوە دەست پێکەین تا بەرەو سەرەوە ئەڕۆین. بەرەو سەرەوە ئەڕۆن باشە کەواتە ئەمەی جۆزەکە. ئەمە بەشی سەرەوەیەتی. بەشی سەرەوەیەتی. لەبەرئەوەی کە بەشێک لە ئازاری سەر پەیوەندی بە ملەوە هەیە و من بە تەبیعەتی حاڵیش کە کارەکەم بەردەوام سەر دائەخەم جۆری کارەکەم وایە و زۆرێکیش لە هاوڵاتیان بەردەوام سەر دائەخەم بە دیار مۆبایلەوە یا بە دیار شتێکی ترەوە لەوانەیە پرسیاری بکەن بڵێ ئەی باشە تۆ ئەم هەموو ئەشیعەیە لێیراوە یەکسەر بۆ سەیرێکی ملیش ناکەی ملیشم دەرەکەوێ لێرە؟ ئەمە ئەم بەرنامەیە بەس بۆ مێشکە. نیهائیەن فەقەرات دەرناخا، فەقەرات بەرنامەی خۆی هەیە و ئەویش بە MRI ئەکرێ. وەک ئەوەی کە وەستا بووین ئەو بەڕێزانەمان بیدە لە باسی CT scan و لە باسی دەرمان و ئەمانە ئێوە بە تیم ئیشەکەن وەکو هەر هەمومان وەکو بە تیم ئیشەکەین لە زانستی پزیشکیە بەڵام پرسیارەکەم ئەوەیە هەر بەڕاست لە بابەتی مێشکە زۆر جا ئاماژەت بەوە فەرموو کە مێشک وا لە هەموو جەستاکە هەست بە ئازار بکە بەڵام خۆی هەست بە ئازار ناکا. بەڵێ. باوترین بابەتێک کە خەڵکە با بۆ لای دکتۆری مێشک و دەماریش سەرئێشەیە. بەڵێ. سەرئێشەش ئەکرێ بابەتێکی زۆر ئاسایی بێ ئەکرێ بابەتێکی زۆر مەترسیدار بێ وەک شێرپەنجەی مێشک. بەڵێ. بوونی گرێ لە ناو مێشکا. بەڵێ. ئەم گرێ چۆن دەرەکەوێ؟ ئەم یانی گرێ تەبعەن خۆی بەسەر هەنگاوێکم بۆ تەشخیسی نەخۆشیەکان پرسیارکردنە لە نەخۆشیەکە. پرسیارە لە نەخۆشکە کە ئەم نەخۆشیە چۆن دەستی پێکرد ئێمە کات لای ئێمە بەڕاستی گرنگە. جیاوازە نەخۆشەکە بێ بڵێ دکتۆر ڕۆژێکە سەرم ژانەکە باشە لەوانەیە بڵێ ڕۆژێکە سەرم هەر زۆر زۆر ژان کا و یەک ڕۆژ ئەم ژانە سەرم هەیە. جیاوازە نەخۆشەکە بڵێ من چوار ساڵە ئەم ژانە سەرم هەیە بەڵام منی وردە وردە زیاکە. یا ئەوە یا تا من چوار ساڵە ئەم ژانە سەرم هەیە ژانە سەرەکەم یاری ئەکا. هەتا کات زیاتر بڕوا سەلامەتترە بۆ ژانە سەرەکە. هەتا کات زیاتر بڕوا. یانی سەرئێشەیەک کە لەناکاو دەرکەوت و زۆر زۆر توند بوو ئەوە سا ئاڵای پێویستە سوورە؟ ئاڵایەکی ئاڵایەکی سووری بۆ دانێ. پێویستە بەدواداچوون بکەی بۆی هەتاکوو دەرەکەوێ بۆت کە ئاڵاکە سپییە. بەڵام ئەگەر ژانە سەرەکە درێژخایەن بێت ئاڵایەکی سپییە. بەڵام ئەگەر نەخۆشەکە هات بڵێ دکتۆر من جاران هەفتەی یەک ڕۆژ ژانە سەرم هەبوو ژانە سەرەکەم نیو سەعات بوو ئێستا مانگی چوار جار ژانە سەرم هەیە و ڕشانەوەی لەگەڵایە کەواتە شێوازی ژانە سەرەکە گۆڕاوە ئێمە من جارێکەش باسێکەمەوە لەسانەوەی ژانەسەر ڕەبتی بە خودی مێشکەوە نییە لەسانەوەی ژانەسەر ڕەبتی بە خودی مێشکەوە نییە لەبەرەوە لەسانەوەی ژانەسەر پێویستی بە عیلاجی مێشک ناکە جەنابت کە باست کرد کە ئەگەر شێرپەنجەیەک لە مێشکا هەبێ شێرپەنجەکە یەکێکە لەو لە سادەی ژانەسەرانەی کە پێویست بە چارەسەر ئەکا ئەویش لە ڕووی بچووککردنەوەی کێش و بچووککردنەوەی سایزی گرێکە کە ئەوس گرێیە بە گەورە بوون کاریگەری لەسەر بۆڕێ خوێنەکانی بێت و پاڵەنێ بە بۆڕێ خوێنەکانەوە بۆیە ژانەسەری ژانەسەری دروستە بێ ئەگەر بە بارێکی کەشا باسی کەم ئێمە دوو جۆر شێرپەنجەمان لە مێشکا هەیە شێرپەنجەیەک پێوترێ شێرپەنجەی حەمید مەترسیدار نییە. گرێی هەڵبەت کە وتت شێرپەنجە وتم malignancy بە malignancy ڕاستە بەڵام ئەڵێن دوو جۆر گرێمان هەیە گرێی بێ مەترسی و گرێی مەترسیدار. گرێ یعنی بێ مەترسی وازی لێ ئەهێنین کاریگەری نەبێ لەسەر مێشک کاریگەری نەبێ لەسەر کاریگەری لەسەر مێشکە بێ کاتە چاو کزەکە قسە تێکەیە ئەکەێتە سەر لە چ بەشێکی مێشکە لە چ بەشێکی مێشکە و ئەوەیە کاریگەری نەبوو وازی لێ هێنی کاریگەری هەبوو ئینجا پێویست بە چارەسەرەکە پێ ئەچێ ئەگەر باسکەین لە باسکەین لە ئەنجامدانی پشکنینی ساڵانە بۆ مێشک، پێئەچێ یەکێک لە یەکێک لە نەخۆشیە گرنگەکانی کە پێکرێ بە پشکنین بۆ بکەین بوونی ئەو گرێیانەیە لە ناو سەرا. ئەم بابەتە هەڵەگرین بۆ ئەڵقەی داهاتوو لەگەڵ پارکنسن و بابەتەکانی تریشە. لە پێش کۆتایی بەرنامەکەیا خاتوو دکتۆر سانا کە پێش چوار ساڵ ئێستا میوانمان بووە چینەوە بۆ ئەرشیفی ئەو بابەتی کە باس لەو دەرمانە ناکات کە بۆ سەرێشە بەکارئەهێنرێت. پاش دکتۆر سانام دەگەڕێمەوە خزمەتتان بۆ کۆتایی بەرنامەکە و و ئەڵقەی داهاتووش لەگەڵ دکتۆر دیارە ان شاء اللە بەردەوام ئەبین ئەگەر میواندارەکەمان قبوڵ فەرموو. لە خزمەتتانم. ئێمە لە خزمەتتاین بە سپاسێکی زۆرەوە لە خزمەتتانم. ئەگەڕێمەوە خزمەتتان. ئەگەر هاوڵاتیەک هاتە لای ئێمە و وتی سەرم بۆ جۆرەیەشێ وەکو وابێت شتێکم بەستبێ بەسەرمەوە و سەریەشەکەم کەمە و بەس بەردەوامە ئەوە لەم حاڵەتانە ئێمە وەکو سەیدەلانیەک ئەبێ لێی پرسین ئایا ئەم نەخۆشە هیچ نەخۆشیێکی ئەم هاوڵاتیە هیچ نەخۆشیێکی تری هەیە یاخود ئەم ماوەیە سترێسێک و قەلەقیەکی زۆری لەگەڵایە چونکە ئەو جۆرە سەریەشانە زیاتر بە هۆی سترێس و قەلەقیەوەیە. کاتێک کە جوابی ئەمانەمان وەرگرت ئێمە ئەتوانین بە پێی ئەو دەرمانانەی کە OTC ن واتە ئێمە وەکو سەیدەلانی ئەتوانین بەبێ ڕەچەتەی پزیشک بین بە هاوڵاتیەکان ئایا گەر دەرمانێکی سادە بێ وەکو پاراسیتۆڵ بێ یا دەرمانێکی تر بێ یا combination بێ پاراسیتۆڵ و مادەیەکی تر بێ وەکو ئایبوپرۆفین بێ یا ئەسپرین بێ یاخود کافاین لەگەڵ پاراسیتۆڵەکە یا بێ ئێمە توانین بین بە نەخۆشەکە و بە پێی جۆری سەرێشەکە پێی بڵێین ئەم نەخۆشە چۆن ئەتوانێ ئەم دەرمانە وەرگرێ و هەروەها ئەوەی کە زەڕوورە ئێمە بە نەخۆشە بە هاوڵاتیەکەی ڕابگەیەنین ئەوەیە کە ئەم هاوڵاتیە دوور بێ لە سترێسەوە لە قەلەقیەوە لە هیلاکی زۆرەوە هەروەها خەویشی ڕێک کاتەوانێ چونکە ئەمە بێتە هۆی سەر فشارێک بخات سەر لەشی ئەو هاوڵاتیە و بێتە هۆی سەرێشە و ئەگەر ئەم هاوڵاتیە وتی بە درێژخایەنی لەگەڵمایە ئەم سەرێشەیە و بەردەوام هەمە لەو حاڵەتەیا باشترە بچێ سەردانی پزیشکی پسپۆڕ بکا. ئەوەی کە لە سەرەتای بەرنامەکەوە عەرزی ئێوەم کرد لە خزمەتتانە کە ئاو و سەوزایی و ڕووی گەش ئەو سێ بابەتەن کە دەکرێت بیری مرۆڤ ئاسوودە و ئارام بکەن و ناخۆشیەکانی لەبیر بەرنەوە. ئاو بۆچی گرنگە؟ لەبەرئەوەی کە 72% زیاتری لەشی مرۆڤ لە ئاو دروست بووە. وەک بۆمان باس کردن هەموو ئەو هەست و هۆش و خۆشیانەی کە هەمانە ئا لێرەوە هەستی پێکرێ لە ڕێگەی مێشکی مرۆڤەوە. هەرسێ ئەم بابەتەش بۆ مێشکی مرۆڤ گرنگن. ئاو گرنگە لەبەرئەوەی کە 72% لەشی مرۆڤی دروست کردووە و هەروەها مێشک لە ناو ئاوا یارییەکە، لە ناو ئاوا مەلاکە، لەبەرئەوە ئاو خواردنەوە زۆر گرنگە. سەوزە ئەگەر بۆ بینین بێت، بۆ تەماشاکردنی سەوزایی بێت گرنگە، لەبەرئەوەی کە ئارام تەکاتەوە، هۆرمۆنەکانی دڵخۆشی دەرای وەک لە ئەڵقەی پێشوو بۆمان باس کردن و ئەگەر وەک خواردن بەکاری بێنیت هەرسی لەشت باشترەکات و مێشکت مەشغوڵ ناکات بە هەرسەوە. لەبەرئەوە ئەگەر وەکو خواردنیش بەکاربێت ڕۆژانە پێنج پارچەی جیاواز سەوزە و میوە هەر پارچەی بەقەر مشتێک زۆر گرنگە بۆی ئەم مێشکە بە باشی ئیش بکا. هەر بیریشمان نەچێتەوە لەو خواردنانەی کە لە بەرنامەکەمەمان باس کردن لە نموونەکانی شووتی، هەنجیری وشک، تووی وشک، گوێز، فستق هەموو ئەم بابەتانە لە سەوزیەوە دێن بۆ مرۆڤ و هەموو ئەمانەشە کە خواردنی مێشکن و جگە لەوە ڕووی گەشی وەک ڕووی بەڕێزتان بۆ ئێمە زۆر گرنگە بۆی کە بتوانین بە باشی بژین بە خۆشی بژین و ئەگەر باوەشیش کەین بە خۆشەویستانمانە لە کاتی بینینیانا ئەوا هۆرمۆنەکانی دڵخۆشیمان بۆ دەرئەیەن لەبەر ئەوەی کە هەموو دڵخۆشیەک واکا کە خانەکانی مێشک زیا بکەن و باشتر بن هەر هەندێک باس لەوەکەن کە ئەڵێن پێکەنین و نوکتەکردن یەکێکە لەو بابەتانەی کە واکات کە خانەکانی مێشک بەهێزتر بن. وەک میوانەکە ئاماژەی پێدا جەنابی دکتۆر دیار، ئەوەی کە زۆر گرنگە بەشی ڕەساسی مێشکی مرۆڤە و دوو مرۆڤی ئاسایی کە هیچ نەخۆشیەکیان نەبێ بەشی ڕەساسەکەیان بە قەد یەکە. ئەوەی کە زۆر گرنگە وەرزش بە مێشکمان بکەین بۆی کە بەشە ڕەساسەکەی مێشکمان ئەستوور بێ وەکو چۆن وەرزش بە ماسولکەکانی دەستمان ئەکەین بۆی کە ماسولکانی دەستمان گەورە بێت، ماسولکانی قاچمان گەورە بێت. ئەی وەرزشی مێشک لە بەرنامەکەمان باس کردن چیە؟ خەوی باش، خواردنی باش و بیری باش ئەمانە ئەکرێت وەرزشی مێشک بن جگە لە خواردن کە بۆمان باس کردن و ئاو خواردنەوەش کە بۆم باس کردن عەرزم کردن. پشکنینی گشتی ساڵانە بۆ نەخۆشیەکانی مێشک یان بۆ کێشەکانی مێشک بە شێوەیەکی گشتی لە دوای تەمەنی 60 ساڵیەوە دەست پێ ئەکا لە پێش 60 ساڵیە ئەگەر کەسێک کێشەیەکی خێزانی نەبێت بە تایبەتی لە مەسەلەی بیرچوونەوەیە زۆر پێویست ناکا. بەڵام ئەوەی کە باوە لە هەموو تەمەنێکا ئەکرێ ببینرێ بریتیە لە گەشکە کە بریتیە لە کارەبایەکی نەخوازراو. لە کاتێکی نەخوازراوە بە بڕێکی نەخوازراو کە ئەو کەسەوە لێکات جوڵەیەکی نەخوازراو لە لەشیدا دروست ببێت و ئەو بەڕێزانەی کە گەشکەیان هەیە کۆتایی ژیان نییە و نەخۆشیەکە کە چارەسەر و کۆنترۆڵ ئەکرێ بە پێچەوانەی لەبیرچوونەوە کە نەخۆشیەکە چارەسەر ناکرێت و ئەو بەڕێزانەی کە گەشکەیان هەیە ئەگەر لە شەش مانگی ڕابردووە پزیشکەکەی خۆیان نەبینیوە ئیتر کاتی ئەوەیە سەردانی پزیشکەکەیان بکەن بۆ دڵنیابوونەوە لە سەلامەتی و تەندروستی مێشکیان. بە درێژای بەرنامەکە ئەم مۆبایلە بە دەستی منەوە لە بەردەم لەسەر مێزەکە بوو و ئەم مۆبایلە charge وەرەگرێت. ئەم مۆبایلە ئێستا شەحن وەرەگرێت. شەحنکردنەوەی مێشکی مرۆڤیش لە ڕێگەی چیەوە بێت؟ لە ڕێگەی ئەو خواردنە باشانەوە بێت کە هەنجیر و تووی وشک و شووتی کە سەرچاوەکانی شەکرن. میوانی بەرنامەکە ئاماژەی بۆدا کە keto بریتییە لە چارەسەری نەخۆشی، لەبەرئەوە دەکرێت یەکێک لە لێکەوتە خراپەکانی keto بۆ دابەزاندنی کێش بریتی بێت لە پوکانەوەی مێشک، کە ئەمە چەند ساڵێکی تری زۆری ئەوێت تاوەکو دەرەکەوێت، ئێستا لەوانەیە نەبێت بەڵام چەند ساڵێکی تر لەوانەیە دەربکەوێت، لەبەرئەوە ئەتوانن لەباتی ئەوەی کە ڕێجیمێ بکەن زەرەر لە مێشکتان با وەرزش زیا بکەن ئەو کاتە هەم زەرەر لە مێشکت نا سوود بە مێشکت دەگەیەنێ و ژیانیشت بە خۆشترە بەیتە سەر چونکە وەک میوانەکە ئاماژەی پێدا ئەم keto یە کە شەکر ناخۆی ئەم شەحنەی کە یەتە مۆبایلەکەتەوە کەمە بێتەوە کە شەحنیش کەمتر هاتە مۆبایلەکەتەوە mood مەزاجت تێگەچێت و بێتاقەتە بی، لە کاتێکا وەرزشکردن بە پێچەوانەوە mood و مەزاج و تاقەتت دەباتە سەرەوە و جگە لەوە وەکو چۆن شەحنی مۆبایلەکەت بیر ناچێ شەحنی مێشکیشت بیر نەچێ کە بریتیە لە خوێندنەوە لە ڕێگەی کاغەزەوە بە تایبەتی بۆ ئەوەی کە مێشکت وەرزشی پێ بکەیت، خواردنی باش و خەوی باش، بیری باش، وتەی باش، کاری باش، ئەمانەتان بیر نەچێتەوە. خودا یار بێ ئەڵقەی داهاتووی بەرنامەی چارە تایبەتە بێت بە پشکنینی گشتی ساڵانە بۆ کۆمەڵێکی تر لە کێشەکانی مێشک کە کەمتر باون یان کەمتر خەڵک دەربارەیان زانیاری هەیە کە پارکنسن لە باوترینیانە لەبەرەوەی کە ماشاء اللە خەرمان بەرەکەت میوانەکەمان پڕ پڕ لە زانیاری و حەزمان کرد کە ئەڵقەیەکی تریش لە خزمەتیا بین. هەتاوەکو ئەڵقەی داهاتوو ڕێز و حورمەتی ئامادەکار و پێشکەشکاری بەرنامە و تەواوی ستافی هونەری و ئیداری دەزگای میدیای کوردستان قبوڵ فەرموون. شەو و شەوگارتان شاد، خواتان لەگەڵ.